ناوی خوشمەر بێژە ناو. ڕێباز زاهیر لە چۆمان هاتوومە زۆر خۆم بە خۆشحاڵ دەزانم کە لەم بەرنامە جوانە بەشداریم کردووە. تۆزێک وەرە پێشەوە. زۆر زۆر خۆم بە خۆشحاڵ دەزانم کە لەم بەرنامە جوانەیە بەشداریم کردووە بەڕاستی جێگای خۆی کردووە لەناو دڵی هەموو بینەرێک و بەڕاستی پێگەیاندنی ڕۆڵی ئەمڕۆی گەنجی کوردە. زۆر سوپاس زۆر سوپاس فەرموو. بڕوام نەبوو وا زوو بڕۆی وا زوو بەجێم بهێڵی ئەم ڕۆژگارم بەسەر بێنی هیوا و خەندەم نەهێڵی ئەم سەفارە شێتمەکە ئەم سەفارە شێتمەکە یاری با ڕۆحم مەکە مەم زۆر خەرا سپاس زۆر نێو سپاس ئەگەر گۆرانیەکەت تاریکی. بگۆڕی. ئەم شەو تەنیام ئەی کا خۆشە باڵ بگریت و بگەیتە لام ئەم شەو تەنیام ئەی کا خۆشە باڵ زۆر سپاس بگریت و زۆر بگەیتە سپاس. لام. بەڕای من دکتۆر وەڵا قسەکان گۆرانی لەسەر یەکەمین خۆتان. باش بوو بەسەوە کر حیجاز نەختێکی نەشاست کرد. بەڵێ بەڵێ وایە. تۆزێک نەساغم ئەمڕۆ وەڵا. ئا بەڵام زۆر سپاس من ئیحساسەکەم کە تۆ خۆت تۆزێک ماندوو بکەیت بڕێت سۆلفێژ بخوێنیت ئەو شتانە زۆر باشترە ئیتر نازانم بەڕای مامۆستا هەڵکەوتیش چی بێت. وەڵا گۆرانی یەکەمین باش بوو یا لە دووەمین باش نەبوو. گۆرانی یەکەم باش بوو گۆرانی دووەم باشتر نەبوویت بەڵام ڕای منیش وایە یەک تۆز لە تۆنەکانی سەرەوە کە ئەڕۆی کە دەست پێکەی زۆر خۆش دەست پێکەی بەس کە ئەچیتە بەشی دووەم لە گۆرانیەکان ڕەگەزی دووەمی گۆرانیەکە لە تۆن دەرەچیت ئا دەنگت باشە بەڵام. بەس دەنگت خۆشە. ئەکرێ گۆرانیەکەی دووەم دووبارە بکەمەوە؟ نا ئەو دوو گۆرانی نا گەر یەک شانسی تر بدەین بزانین یەک گۆرانی کە بڵێ غەیری ئەو دوو گۆرانیە. گۆرانیەکی ئومێد باڵەبان. فەرموو. وامەزانی ئەو دڵەی تۆ وەکو ئاسمان فراوانە بەڵام دەرکەوت ئاسمانی تۆ گشت وەرزەکان بێ ئۆکەی بارانە. ستۆپ ستۆپ هەر هەمان کێشەیە یانی دەست پێکەی خۆشە ناتوانانی بمێنیتەوانێ ئەبێ هەوڵدەی گوێت بەقوەت کەیت لە گوێگرتنی گۆرانی تەرکیزێک لە وتنەوەی گۆرانیەکانەکەی قەتع مەکە لەبەرەوەی تۆنی دەنگت نەوەستێ نەشاز داغڵ بیتەوانێ باشە هەوڵدە زیاتر دەنگت پەروەردەکە بۆ جارێکیکە. بەڵێ زۆر سوپاس. زۆر زۆر سوپاس. سوپاس. چۆنن؟ چۆنی؟ سپاس. ناوت چییە؟ بژار. چیت بۆمان ئامادە کردووە کاک بژار؟ سترانای سەڵاح حەمینی. ئا فەرموو. ئەفروژە دێن و چن مبتنێ بارتینە ئەفروژە دێن و چن مبتنێ بارتینە هزر دبن بیرا دبن منەڤێتە ئەگەر گۆرانیەکەت بگۆڕی بۆمان زۆر باشە. بەلێ. گۆرانیەکی ترمان بۆ بڵێیت. کیشکێ. هەر بەڵێ. گۆرانیەک خۆت بزانی هەر سترانێ خۆت. چ هات سەرێ من ئەف ساڵە ژیانێ بەر من بەتاڵە چ هات سەرێ من ئەف ساڵە ژیانێ بەر من بەتاڵە سپاس منە کاک دۆست سپاس سپاس دەنگێتە گەلکی خۆشە بەس تە نەشاز دبێژی چاک ژ مەقام دەردەچی. نا ئەزانی زۆر خۆت باش گۆڕیوە گەنجانە هاتوویت سپۆرت خۆت ئامادە کردەوە زۆر باش بوو هەوڵدە لەگەڵ ئامادەکردنی فۆرمت دەنگیشت وا ئێرەیشە دروست باشە ئێرەیش ئێرە بگۆڕ گرنگە ئێرە زۆر ئێرە گرنگە پرۆڤە بکە. ئێرە. ئۆکەی ئەرێ ئەرێ هەمووی مۆدێرنە ناڵێم بەس هەوڵدە پرۆڤێکی زیاتر لەسەر دەنگت کە ڕاهێنان زیاتر کە شانس بۆ جارێکی کە سپاس. خافیز. چۆنی؟ باشم ممنون. ناوت چییە؟ ئاشتی وەرە پێشەوە تۆزێ. ئاشتی سەرسنگ. ئا ئۆکەی فەرموو. ماوەلەک دەنگێم سەیران خوش تێت ji xewê ez rakirim Zalimî felek bû çîm ay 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 Ji zanxûkê destîr kirim Bihare weyla la weyla ya ya وەیلا لا وەیلا لا وەیلا لا وەیلا لا زۆر سپاس ئەگەر ئێسترانێکیش بۆ ئێمە بێژی زۆر باشە. دادی te esmezin kire دادی دادی دایکا یەک دقە برا ستۆپ گۆرانەکە بگۆڕە گۆرانێکی تۆزێ شاد بڵێ سترانێکی شاد بڵێ شاد ئەو گۆرانی زۆر ئەوترێتەوە شتێکی شاد سریع هەڤاڵی برامی هۆی نابی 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 هاوار بمرم لێ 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 هۆی نابی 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 بمرم لا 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 دلمش عشقی زۆر فنابی سپاس. ناوت چی بوو؟ ئاشتی کاک ئاشتی لە لای من دەر چوویت یان نەچوویت؟ بە کەیف تو تۆ ئەڵێ کامیان ئەڵێم؟ بەڵێ بەڵێ دەرچووی لای من. سپاس. بێستە جار نەمان بۆستە وتووە باوە بەڵێ. دوو کەس ماوە ئەگەر یەک کەس بڵێت من ئەیژم نا. بڵێ ئەبێت دوان بێت. دکتریش ئەڵێ نا حەتمەن جار چییە؟ ڕای من عفو، عفو. ڕای من ناخوات یەکدانا بێت درست. دوو کەس بڵێ. درست. دەی من ئا. دکتۆر نا وانییە؟ هانێ خان ئێمەش وەکتر نا. نا. ئەو کەواتە داوای لێ بردن. دەرنەچوویت. تۆ بۆ خۆت خوا چوویت حافز وەزانییە. بەس لای من قبوڵ بوویت. باش، یەک کەس سپاس. نابێت. باشە؟ مشکلە نییە خۆ. دەی نا، بابا. نا، عادی. دەی باش خوا حافیز داوای لێ سپاس. بردن. خوا. سەرکەوتووی. وەرە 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 وەرە. بگەرە. گوناحتس. لای تۆ هانی؟ نا 100% ئەرێ دەنگت زۆر باشە سەرکەوتووبی. پیرۆز زۆر بێت. سپاس. پیرۆز بێت. پیرۆزە. پیرۆز. خافیز. ئەم کاتە باش. کاتت باش. خێربێ. زۆر سپاس. لە کوێوە؟ بارام ستار لە دەربەنی خان. کاک بەرهەم ستار لە بارە، بەڵێ. دەربەنی خان فەرموو. گۆرانی گەش چیت بۆ هێناوین لە دەربەنی خانەوە؟ گۆرانی گەش دەروهبی. ئەی ماسی؟ وایە ماسیشمان بۆ بێنی ماسی زۆر خۆش. بەڵێ. دەی فەرموو. ئەی دایە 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 دایەی شیرینم ئەی دایە هۆ هۆ دایە دایە دایەی شیرینم دایە بەبێ تۆ ناژیم دایە ئارامی گیانم ڕۆحم فید گۆرانیشکە بڵێ. ئەم شەوتانیم ئەی کە خۆشە باڵ بگریت و بگەیتە لام ئەم شەوتانیم ئەی کە خۆشە باڵ بگریت و بگەیتە لام حەمە تەبقەی بۆ بگۆڕە. تەلم ئەمشەو تەنیام. زۆر باش زۆر باش هانی. هەر زۆر زۆر باشە. زۆر باشە بەرهەم کێ؟ بارام ستار. بارام؟ بەڵێ. بارام ستار لە دەربەنی خان. پیرۆزە کاک زۆر بارام. سوپاس. خان پیرۆزە. پرۆڤە زۆر بکە سوپاس. حساوی زۆر خۆت. پرۆڤەی زیاتر کە زۆر زۆر باشە. لە سوپاس. قۆناخی دەستان. دووەمیش سەرکەوی. ئۆکەی. خواحافیز. سڵاو. واو. سڵاو بەخێر بێی. عەلێکە سڵام. دەکانەوەی خۆشمەر بێژە. خۆبی. خوبە. ناوت چییە؟ هێور. هێور؟ بەڵێ. ئەی دوش ئەی دوشەکە لەکوێیە؟ دوشەکان دۆستەکانمە بەسێ. نا ئۆکەی. ئۆکەی. دوش؟ کاک هێور چیت ئامادە کردووە بۆمان؟ وەڵا گۆرانی ئینگلیزی. بەس؟ ئەخر نابێ بەس ئینگلیزی دووەم مەرحەلە دەبێ ئینگلیزی بێ یەکەم جارە بێ بە کوردی گۆرانی بڵێ. مامۆستا گیان. ها؟ نابێت ئەبێت کوردی بڵێ ئینجا ئینگلیزی جارێ با لە کوردیەکە قبوڵت کەین نابێ گەر هەر ئینگلیزیە بگەڕێرەوە خواحافیز. نا ئێڵێم کوردیە. فەرموو. بۆ یەکەم جار کە تۆم بینی هێندە جوانی من کوێرەنا خۆشم ویستی بە بزانی زۆر باشە ئافەرم گۆرانیەکی ئینگلیزیشمان بۆ بڵێ. هەر بژی. Crawl to the eye I see the way he makes you smile Crawl to the eye Watching him mold what used to be mine Why did I lie? Why did I ئۆکەی walk? گۆرانیەکی شەرقیشمان بۆ بڵێ. شەرقی؟ ئا هەر دوو غەربیت بوو بزانین شەرقێکشمان بڵێ تۆنی دەنگت گۆڕاوە نەگۆڕاوە لە پارەوە. پاش بەشدار بوو؟ پار لە کۆڕک لە ئەستێران بەشدار ئەم ساڵ هاتووی بۆچی ببیتە ستاری یەک و دوو یان لە مەرحەلەی پێش ئەخیر بچیتە دەرەوە؟ بۆ یەک و دوو. تاکید؟ تاکید. یاڵا. نازانم چی بڵێم شەرقی بەس لە غەربی پرۆڤام کرد مامۆستا. باشە دە یاڵا زۆر باشە هێوەر لای من سەرکەوتیت لەبەرەوەی پێشووتریش هەر سەرکەوتوو بووی ناکرێت لە قۆناغێکم سەر نەکەوی. لای منیش یانێ شتێک بوو زۆر جیاواز لەوە کەسەکان تر سپاس. و بژیت سەرکەوتوو بیت. دکتۆریش بێگومان. سپاس. دیسان. حەمەی تۆڵی چی حەمە؟ باشە زۆر سپاس. زۆر سپاس. سەرکەوتوو. دەستان. چۆنی؟ خێر بێ. ئەوە چۆن بوو کچێک هات؟ هەر زۆر خۆشحاڵین ببینینت. ئەمە یەکەمین زۆر خانمە زۆر. بەشدار بێت لەم بەرنامەیە. ئاوە خان بەرنامەکەت ڕەنگین کرد. سپاس. ناوت چییە؟ شەرمین. شەرمین. شەرمین کێ؟ خالد. لە کوێوە؟ لە سلێمانی هاتووم بەس خۆم خەڵکی سنەم. ئۆ. بەڕاست هاوشاری منی. شاری منە. زۆر باش بەخێر بێیت بەخێراتن تەکەین سڵاو ڕێزشمان بۆ شاری سنەی خۆشەویست هەمیشە هونەرمەندی دەنگخۆش و کەسی بەتوانای تێدا بووە فەرموو بزانین چیت بۆ ئامادەکردین شەرمی خان. ئێوارەی دڵتەنگی من پەنجەرەی داخراوی تۆ بێکەسن شەقامەکان چاوەڕێ هاتێنی تۆ شارێکی خۆڵەمێشی ئاسمانی خەم داگرت و چیرەکی ئەوینی من یەکێک بوو یەکێک نەبوو. ئافەرم ئافەرم. ئەسڵ من نەمتای باوەڕ بکە چاوگرم بوو لەو زۆر چی تۆ باشە دەنگی بە ئافەرم ئیحساس زۆر بە دەست. ئیحساس زۆر باشی چی ترەزانی گۆرانیەکمان بۆ بڵێ. ئەمە گۆران کێ بوو؟ ئەمە هی مامۆستاکە کەس نەیخوێند بوو. ئاها زۆر جوان بوو. سپاس. گۆرانیش کەشمان بۆ بڵێ؟ شەدەلارەکەی چاو خۆمارم بێقەرارم مریەمێ سابڵاغی تاقە گوڵەکەی نێو گوڵزارم بێقەرارم مریەمێ لێم یاغی. ئافەرم ئافەرم بەخێر بێیت زۆر خۆشحاڵ بووین خانمێک وا هات بە جەرائەت و بە شێوەیەکی بۆ زۆر توانایی مۆدێرن و بۆ قودرەتەوە. گۆرانیەکانیشت زۆر باش ئامادە کرد ڕەئی من ئۆکەی ڕەئی هانی لە سەدا ئۆکەی سەد ئەرێ. ڕەئی بەرێ دکتۆریش بتەئکید بێگومان زۆر ئۆکەی سپاس. پیرۆزە بۆ بژیت. قۆناغی پیرۆز دوو مەمنون دەست ئەتبینینەوە هیوادارین شتی باشتریش ئامادە کەی سپاسەکەم. سپاس. خافیز. بەخێر بێی. زۆر سپاس. ناوت؟ جەواد حەمەدەمین لە دانیشتووی شارۆچکەی تەقتەق. بەخێر بێی. زۆر سپاس. یەکەم کەسە وابزانم لە تەقتەقەوە تا بەرێ ئێستا نیمانە. بەرێ بەخێر بێی. خەڵکەکی زۆر هەوڵی لەگەرم دایە کە گۆرانی برێم و. زۆر باشە بەخێر بێی زۆر سەرچاو. سپاس. فەرموو فەرموو. پێشتی گۆرانیی چار پێنج گۆرانی دەرێم گۆرانی ئەیاز زاخۆیی و لەگە هات ئاسحەت. فەرموو. چاویلن کە بخاوینە بخاوینە لۆی کوڕی چاوە بنێژینە بنێژینە لۆی دەست طەیران لە دەنگی بلێ بلۆرینە لۆی بیژالا و کاریوانە. ئۆکەی سپاس. گۆرانیکی هاوتا ساعتی شوت وت بڵێ. شوراشکە ئەژنۆم شیل بوو مانگ بە تاقی ئاسمانەوە تروکە دەرگەکەتم لێ بکەوە و من ئەو کەسم تا دوێنێ بوو لە ناو گەری ڕووناک یا شارمەوە و لە ناو لە ناو جامی ئای مەترسیدار دەخواردمەوە. ئۆکەی دکتۆر گیان. تۆ دەنگێکی خۆشە لێ نەشازە ژما ژمەقام نەشازە. دەردچ. تۆ هانی؟ بەلێ ڕای منیش دەنگی باشە یانێ قودرەتی هەیە بەڵام هەرەوە پرۆڤە و تەمرینی زۆرتر تێ برای بەڕێز. بەڕای منیش ئەبێت پڕۆڤەیەکی زیاتر بکەیت ڕاهێنان زیاتر لەسەر دەنگت بکەیت بۆ جارێکی کە. زۆر زۆر سپاس. سپاس. خا. باشتر؟ زۆر سپاس. ناوت؟ دیار. لەکوێ؟ لە قەڵادزێوە. بەخێر بێی سەرچاو. زۆر سپاس. فەرموو ڕاستە؟ بەخێر بێی. بە دڵنیاییەوە. بەخێر بێی. شاری قەڵادزێ شاری دیارە ڕۆشنبیری و بەڵێ. زۆر شارێکی خۆشە. ئەو فەرموو. بەرنامە خۆشەویست بوو ئیدی لێرە ئێمە گیانت تێرە. بەخێر بێیت زۆر بەخێر سپاس بێیت سڵاو مامۆستا. ڕێزمان هەیە بۆ شارە خۆشەویستە. زۆر سپاس بەڕێز خۆش. چەند گۆرانێکم ئامادە کردووە. ئەم فەرموو. گۆرانی هونەرمەندە تازەکان بڵندم لەبەرەوەی دی چەند فەرموو هونەرمەندێکی هەر دیکە کەسێ بەدڵی خۆت ئەوانەی بەدڵی کۆنیش خۆت. دەبێتەوە نیە هەندێک وەک کاک ناسڕ ڕەزازی. بەدڵی خۆت هەر کەسێکە بێ بەڵێ بەڵێ. ساڵە هەی ساڵە ئاوینداری تۆ تۆ خۆت دەیزانی گیان و گیان و گیان هەی قەرزداری حەمە تۆ ستۆپ تۆ تۆنی بۆ هەی داگرە باشە سپاس دقێک سپاس یەک دقە سپاس سپاس. بۆ تەبقە گۆداری بکە کەوا؟ با گۆرانێکی تر بخوێنیت. ساڵە هەی ساڵە ساڵە هەی ساڵە ساڵە هەی ساڵە ئاوینداری گۆرانیەکەت بگۆڕە برای بەڕێز. گۆرانیەکەت کە بگۆڕیت. گۆرانیکی دی بێژە. بەس بە دەنگی خۆت گۆرانی بڵێ هەوڵدا نەک تەقلید بکەیتەوە بە گۆرانی بێژەکە نا تەبقەی خۆت بە ئارامیە بێ بڵێ فەرموو. ئی بەڵم دیتەڵم. عاشقت بووم تا ڕۆژێ بێ هاوژینم بێ سپاس کاک، تەنیات سپاس. کردم. سپاس. دکتۆر. وەڵا تە هەول ددی بەس دەنگ تەبیعی نییە. تۆزێ دەنگە ترسم هەیە مامۆستا ئەزانی کە دەنگێکی نەرم و تەبیعی بە پێویستە وایە ئەبێ توژ خۆت ماندوو بکەی ئەبێ پرۆڤە بەڵێ بکەی. حەز دەکەم. مەسەلا تەبەقەی فرسەتێکم مشکلەیە. دەنێ؟ گۆرانی چیکە بڵێی؟ بەڵێ. فەرموو. ئەزانی زاریا چەند قوڵە ئەزانی زاریا چەند قوڵە هێندەی قوڵە هی زەریاکان خۆشم دەوێ. ئۆکەی ئەزانی چۆنە بەڵێ. دەنگت باشە هەوڵەدەی یەکەم شت تۆ بە تەقلید گۆرانی ئەڵێ ئەبێ نابێ بە تەقلید ئەبێ وەکو خۆت گۆرانی بڵێی بەڵێ. کەسایەتی خۆت بدۆزیتەوە یەک تۆز ڕاهێنانی زیاتر ئەوێت باشە خۆت ماندوو کە لە خولێکی موزیک لە بزانە لە شاری قەڵادزێ لەوێ کوێ هەیە من بنکەیەکی موزیک سەردانیان بکە پرۆڤەی دەنگ زیاتر لەسەر سۆڵفێچ بکە ئەتوانێ داهاتوودا ببیتە هونەرمەندێکی باش باشە زۆر سپاس بەپێی بڕیاری لجنە زۆر سپاس زۆر سپاس بۆ تۆش. مامۆستا چۆنن؟ خێربێی. زۆر سپاس. لە کوێوە؟ لە ناحیەی قەرناو سەر بە پارێزگای کەرکوک. بەخێربێی سەرچاو. زۆر سپاس. خێربێی. فەرموو چیت ئامادە کردووە؟ گۆرانیەکی هونەرمەند عەدنان کەریم. فەرموو. پاییز بوو باران نم نم مەباری نیگەی چاوانی پاییز و ماستی وەک تەم ڕژایە دەشتی ژیانمەوە دەستی خۆزگەمی خستە نێو دەستی وەک تەم ڕژایە دەشتی گیانمەوە. ئەگەر گۆرانیەکەت بگۆڕیت زۆر باشە. کۆچت بۆ تاتەوقی مەرگ و لە گەردنم نابێتەوە تۆش دەتەوێ لە دافتەری عاشقیەکە کەڵبینەوە دە من چی بکەم ست خەرامان سەرم ساختە و بارگە ناگرم دوای کۆچی تۆ خەرامان خان لەگەڵ کۆ ئەزانی لەگەڵ موزیک زۆر کۆک نەبوویت یانی دەنگت باشە ئیحساست باشە گۆرانیشکە بڵێ فەرموو. گۆرانی بڵێ باشترە بەرنامەکە ڕەبت نییە بە مەقام فەرموو. ڕۆژانێکە وەکو جاران گوێ بۆ ڕازی دڵم ناگری ئەڵێی کۆتری پەشۆکاوی. سپاس دکتۆر وەڵی دەنگ خورتە ببورە دەنگ خۆشە بەس مەقام دەردکەوی و بێ بێ حدودە بێ سینۆرە باش نییە بۆم. وەڵای بەڕای من زۆر پرۆڤەتەوێت نا. بۆ پرۆڤەی پێ ناکەی؟ من؟ دەیەڵە. باشە بۆ نا. ئۆکەی دەنگت باشە ئەوەی گۆرانەکەی هونەرمەند عەدنان کەریمت زۆر باش بوت بە ڕەئی من ئەگەر تەمەنام ئەکرد وا بمایتایەتەوە ئەگەر وەکو ئەو گۆرانیە گۆرانیت بوتایە بە ڕەئی من باش بووی دەرەچویت. بەڵام چیە؟ یەک گۆرانی کەش بڵێ فەرموو بزانم. ئەزانی چۆنە هیچ قوتێک و توانایەک لە دەنگتا نیە هیچ شەرم هەستێک مەکەی نابینم. نا شەرم مەکە ئێمە هیچ ناکەین دانیشتین گوێ لە ئێوە ئەگرین. ئەڵێی تاقەتت نیە بۆ گۆرانی کە ئەڵێ. نا نا شەرم مەکە فەرموو. گوڵستانی ڕۆح تەرزە دایکوتا پوش و پەڵاشە سەوزەڵانی ژین ئەستێرەم دادوان بە نیوەی شەوێ خۆم نەگریابووم. ئەو کەوتە گرین. زۆر سوپاس. ناڵێم باشە دەنگت باشە سۆزی دەنگت خۆشە بەس یەک تۆز ئەتەوێ لەناو قاڵبی گۆرانیەکە بمێنیتەوە دەرەچیت پسالەن ئەبێ ئەم ڕێگا هەیە پێیدا بڕۆیت ئەملا ئەولا زۆرەکەیت تۆن لە تۆن دەرەچیت بەس دەنگت خۆشە بۆ خۆشی دەنگت خۆشە بەڕای من هەوڵدە زیاتر ڕاهێنان بکە لەسەر دەنگت ها بێتاقەت نابی ها؟ ڕاستی من شەرمەکەم یانی زۆربەی ئەوەیە کە. ئێ باشە خۆت زیاتر ڕابێنە پاشان شانس بۆ جارێکی کە. باشە زۆر سوپاس سوپاس گرنگ سوپاس ئەوەیە بەشدارم کرد زۆر سوپاس. زۆر سوپاس بۆ ئێمەش زۆر خۆشحاڵ بووین کە بەشدار. حافیز. سڵام. سپاس. چۆنی؟ باشم مەمنون. ناوت چییە؟ گوڵستان. خەڵکی کوێیت گوڵستان؟ لە سۆران. سۆران. بەڵێ. چیت ئامادە کردووە بۆ وەڵای من؟ گۆرانیەکی دیار دەرسم ئەها. لەگەڵ ئێکی ئەوەی سوسنی. من ئیحساسەکەم کەمێک زۆر هینی قەلەقی نا؟ تۆزێک ئەترسی نا؟ نا وەڵا. نا خۆت ئارام کە. ئۆکەی فەرموو گوڵستان خان. تەدیت تەدیت ڕندام تەدیت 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 ڕندام تەدیت ڕندام قەشیێتە بەلا خوێدیت مژ وێ دورێ قەت خێر نەدیت ئۆی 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 قەدەرێ ئۆکەی کەتیە ئۆکەی سەرێ. گوڵستان خان بە تەبەقێکی تۆزێ نزمتر گۆرانیکی تر بڵێ گۆرانیکی تر ئا زۆر دەنگت هەڵمەبڕە بۆیە نەشاز نەک. وەدبینن دیاربەکر ڕابوون جووت کاروبار کرد وەدبینن دیاربەکر ڕابوون جووت کاروبار کرد من و تە بهەڤ ڕابان دکرد یان مرن یان دیاربەکر هەر بژی دیاربەکر هەر بژی دیاربەکر من و تە بهەڤ ڕابان دکرد یان زۆر مرن سپاس. یان بەڕای من توانای دەنگی زۆر زۆر باشە قدرەتی دەنگی خۆ 100% بە خۆت ماندوو بکەی سەرکەوتی لەلایەن منەوە. گوڵستان زۆر باشە دەنگت باشە بەس ئەبێ زیاتر ڕاهێنان کەی خۆت باش ئامادەکەی بۆ قۆناغی دوو لە قۆناغی دوو بێ باشتر بیت ئامادەکارێکی باش بکەی و نەشترسە شەرم مەکە کچێکی ئافەرم جەریئی هاتووی ناوی باوکت چییە؟ ئەمیر. ئەمیر عومرت چەنە؟ 14 ساڵ. ئوو ئیستسنا خۆی بێت لە شانزەوە ئێمە وەرێگرین بەڵام قەیناکە لەبەرەوەی خاتوونێکی تازە پیرۆزە سەرکەوتی بۆ قۆناغی دوو. زۆر سوپاس. حافیز. ناوی خۆ بێژە. من بڕوا تەها لە شاری کەرکوکەوە. بەخێر بێ کاک زۆر بڕوا. سوپاس مەمنونم. شاری کەرکوک فەرموو بەخێر بێی. زۆر سوپاس. ئەم گۆرانی کە ئامادەم کردووە گۆرانیکی تازەیە ئاوازی کاروانە کاروان محەمەد و شعرەکەشی مامۆستا خالد ڕەشید پێشکەشی کردووم و بەشی بادینەکەشی خۆمە یانی هەردوو لەهجەی سۆرانی و بادینی. فەرموو. چۆن لە ڕوودێ تەماشام کەی چۆن لە ڕوودێ ناوم بێنی بڕۆ ئیتر لە من دوور بە لە من دوور بە چیدی نامەوێ بمدوێنی نامەوێ نامەوێ بمدوێنی. ئۆکەی ستۆپ گۆرانیکی ترمان بۆ بڵێ. لە دوورەوە خۆشت ویستوم ناشارەزا ناوت بیستوم گوایە لەگەڵێ شیعرەکانمان زۆر ژیاوی شەوەهای شەو تەزووی شیرینیان پێداوی. یەک دەقە گۆرانێک کردوت باش بوو گۆرانێک کردوت خراپ بووی. داغ ژ دەردێ فەسادان ئەز دینالم ji dûriya te ez bîkesim bêhalim Rondikiş çavit min bo te têne xar Ez dimirim tu dimînî yara min Rondikiş çavit min dêne xar Ez dimirim tu dimînî زۆر سپاس. سپاس. ئەم زۆر باش بوو. ئۆکەی لای تۆ؟ لای من ئەبێت زۆر زۆر خۆت ماندوو بکەی بەڕاستی. بەڕاستی یەکەم جارە بێمە بەردەم کامێرا هەر وەکو وتم هەرچەنە خۆم یانی زۆربەی ئالەتە هەوایەکانیش عەزفەکەم بەڵام وەکو یەکەم جارە کە دێمە بەردەم کامێرا زۆر ئەگەر ژەنیار بیت کە تۆنەکە بێ بڵێیت بیهێڵیتەوە لە شوێنی خۆیان نەیەڵی دەرچێ بۆ منداڵ بێگومان وایە. وانیە؟ لای تۆ ئایا نا؟ لای من ئا. دکتۆر؟ بەلێ لای منیش ئا. بەڵام ئایەکی زەعیف. نا ئیشەڵا بۆ ئێ باشە گەر منیش نابێ ئایەکی زەعیف لەگەڵ ئایەکە دەرناچیت چی بکەین؟ چوو بە دیار کامێراکە تۆ کاکە گیان چوو. حساب مەکە بڵێ دوو ئام هەیە بە قۆتە گەر مامۆستا هەڵکە وتی نا هەر قبوڵم ساگە من ئایەکی نیوتۆنی بڵێم بیمۆڵ بڵێم دێز بڵێم حەماکەوێ ها؟ دیێزێکی بدە دیێزێک. دێزێکی بدەمێ؟ ئا، دیێزێکی بیمۆڵ بدە. ئەگەڕێتەوە یانی دەرناچی. تێوە قبوڵمان کردی بۆ قۆناغی دوو بەس خۆت بە باشی ئامادە کرد. سەرکەوتوو بی. گۆرانیی سەرتاز زەکەریا مامەندە کردووە. فەرموو. ناوت نەوت؟ ئەحمەد حەسەن. لە کوێ؟ تەقتاق. بەخێر بێی. سپاس. نەمزانی ڕۆژێ دادێ گیانە تۆ بەجێم دێڵی ساردی ئەم وڵاتە لە ناخی دڵتا دەکێڵی ناکرێ هەر ڕۆژێ دڵ بگۆڕی چۆنت مەبەستە بیرێک و بێوەفای لای ئێمە گەلێک سەختە تخوا بگەڕێوە بەبێ تۆ سەرگەردانم باخی هیوا نا زۆر سپاس. نا والله سپاس دەنگێکی زۆرە و نەشازە. دوان نا ئەگەر من بژڵم ئا هەر هیچ باشە شانس بۆ جارێکی کە باشە گیان سپاس بۆ ماندوو بکە بۆ بەشداریت. جارێکی تر زۆر سپاس. بەخێر بێی. ناوت؟ ناسر. لە کوێ؟ لە ڕۆژهەڵاتەوە هاتووم. بەخێر بێیت. بەخێر بێیت سەرچاو. فەرموو. شاری کوێ لە چ شارێکەوە؟ لە بۆکانەوە. بۆکان بەخێر بێی. نەجیبم ناسک و نازدارە بیلا دڵ بووی پرازارە نەجیبم ناسک و نازدارە بیلا دڵ بووی پرازارە نەجیبم خاو لە ڕوودلادا پەرچام لەسەر کوڵمێ دلادا تەماشاکە لە ڕوولەنجا ئیشواکە بەسەر پەنجا تەماشاکە لە ڕوولەنجا سپاس. زۆر خۆش وتت بەس ئەمەوێ وەکو دەنگی خۆت گوێمان لێت بێ گۆرانی بڵێ وەکو دەنگی خۆت گۆرانیەکە زۆر خۆشە خۆشیش وتت گۆرانیکی کەمان بۆ بڵێ بزانین وەکو خۆت. یەراوکەم مێریمینەو بوو ئەگەرچی وافای بۆم نەبوو یەراوکەم مێریمینەو بوو ئەگەرچی وافای بۆم نەبوو سەد حەیف لە دەستێم دەرچوو های برینانم مەکولێنەوە سەد حەیف لە دەستێم دەرچوو ئای برینانم مەکولێنەوە یادم کە فریادم کە سپاس کاک سپاس. وەڵڵاهی دەنگێتە لەسەر حدودە یانی پێویست بە باشتر بە نەختێکی وەلو بحەیەویەت. نزانم جەماعەت ڕێیەوە چۆنە؟ یعنی دەنگ تو خراو نییە بەڵام ئێستا ئەو گۆرانیگەرەکە هەڵک بژاردووە نا ئەگەر گۆرانی کەش گۆرانیکی سەریع تۆزێک شتێکی خورتتر گۆرانیکی سەریع وەک لە گۆرانی بێژە تازەکان چێت ئامادە کردووە چۆن تۆنە دەنگت شتێکی تایبەتە جنس ڕەنگ دەنگت ئەوەیە هەیە ئەو شتێکی باشە لە تۆ هەیە بەڵێ تونتر بیڵم شتێکی تازە مەبەستیان ئێستایلێکی تازە چۆن ئەمە هەدەفیم پرۆگرامەوەسە کە گەنجێکی ئەمە هینی فۆلکلۆر نییە بەرنامەی پرۆگرامی فۆلکلۆر نییە کاراکتەرێکی تازە ڕەنگ دەنگت زۆر جوانە لای من. بۆچی بەم دەردەم دەبەی گەر خۆت دەزانی حاڵەکەم بۆ قژی ژاکاو لولێت دایما هەر شینمە. ڕای من وایە بەرنامەیەکمان ئەبێ دواتر ئێمە لەسەر جۆری شێوازی فۆلکلۆر و حەیران و ئەو شێوازە ڕای من وایە جەنابت بۆ ئەو بەشداری کەی تۆ باشترە باشە وا بەڕای منیش هەروا. بەس زۆر سوپاس بۆ بەشداریت لە ڕۆژهەڵاتەوە هاتووی سڵاو ڕێزمان بۆ شاری بۆکانی خۆشەویست زۆر سوپاس بۆ ئێوەش. چۆنیت؟ سپاس. ناوت چییە؟ ڕێکار. لە کوێ هاتووی ڕێکار؟ قەڵادزێ. خێربێی فەرموو کاک ڕێکار. چ بێ گۆرانی مەقام؟ گۆرانی بڵێ. پایز بوو باران نم نم ئەباری نیگای چاوانی پایز و مەستی وەک چەم ڕژایە دەشتی گیانمەوە دەستی خۆزگەمی خستە ناو دەستی. زۆر باشە گۆرانیشیکە. بڕوام نەبوو وا زوو بڕۆی وا زوو بەجێم بهێڵی ئەم ڕۆژگارم بەسار برد هیوا و خەندەم مەهێنی. تەبەقە بگۆڕ. بەرزی کەم یان نزم؟ گۆهداری جێ بدە. پایز بوو کامیان بڕوام نەبوو؟ گوێ بگرە بۆ. بڕوام نەبوو وا زوو بڕۆی وا زوو بەجێم بهێڵی ئەم ڕۆژگارم بەسار برد هیوا و خەندەم مەهێنی ئەم سەفەرە شێتمەکە ئەم سەفەرە شێتمەکە یاری بە ڕۆحم مەکە. ئۆکەی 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 هەڵبەت ترسای لە تۆن گۆڕین باش نەبووی زۆر بەڵام هەستم کرد شەرمەکەی دەترسی بەڵام تۆنی دەنگت باشە بەڕای من ئۆکەی دەرچووی. بەڕای منیش ڕەنگی دەنگت زۆر خۆشە. پیرۆز ناوت ڕێدار کێ؟ ڕێکار. ڕێکار کێ؟ ڕێکار ئازاد. ڕەزا؟ ئازاد. ئازاد. پیرۆز. زۆر خۆت ماندوو بەس خۆت ماندوو کردووە. ان شاء اللە سپاس. سلام. سلام بەخێر بێی فەرموو. گیانە نازە گیانە نازە ئەی فریشتەی شۆخی تازە خۆ من دووچاری ئەو جوانیەم تۆش بە چاوی جوانمە نازە تۆش بە چاوی کەڵمە نازە ئەگە شین بووی لەسەر گوڵکۆی گوڵێکی سوور گوڵێکی سوور. ستۆپ ستۆپ ئەوە کاڵێ ئەگەر شین بوو لەسەر گڵکۆی گوڵێکی سوور باش نەدوودەوە نەشازت کرد گۆرانی چیکە بڵێ. فارسی ئەبێ؟ بەڵێ بەڵێ ئەبێ. گۆرانیەکەی دەردی دڵ. دەردی دڵی من زۆر گرانە دەردی دڵ دەردی دڵ لای تۆ ئاسانە دەردی دڵ ئاخ دەردی دڵم دەردی دڵم دەردی دڵم. ستۆپ. ناو چ بوو ناو ناوی تە چ بوو برا؟ کانیا محەممەد. کانیا محەممەد. بتوانم فارسیش بڵێم؟ باش. فارسی دەبێش؟ بەڵێ. باش. میخوام بگم من میخوام بگم من میخوام بگم دوست دارم ای یاور من میگم ای جان من ای یاور ئۆکەی من. ستۆپ. دکتۆر دکتۆر نا بەڕای منیش زۆر خۆت ماندوو بکەیت بەڵام وەکو قودرەت و توانای دەنگت هەتە ئەو مەسافەی دەنگ و شتت باشە بەڵام ئەبێ زۆر پرۆڤە بکەیت. نا ڕای منیش وایە دەنگت خۆشە بەڵام ڕاهێنانێکی زیاتر تێ نەشازەکەیت باشە خۆت ئامادەکەوە دە خولێکی باشە سوپاس سوپاس. زۆر سوپاس. ناوت؟ من ڕێباز جەهانگیرنیام لە ئاڵۆتانی گوندی ئاڵۆتان ئاڵۆتانی سەر دەشاتم. بەخێربێی. سپاس. فەرموو. جوان گۆرانیەکی فارسی بڵێم؟ بەڵێ فەرموو. من عاشق تو هستم من تو رو میپرستم یه عمر عاشقونه در انتظار نشستم تو ماه آسمونی فرشته زمینی تا دنیا دنیا دنیاست از ئۆکەی تو جدا بیکە بە گۆرانیی نمیشم. کوردی بیکە بە گۆرانیی کوردی. گۆرانی کوردی؟ کوردی بەڵێ. ئێستاش چاوەڕێم بێیتەوە بە هێمنی وەکو جاران دەرگای ژوورم بکەیتەوە. ئۆکەی ستۆپ هانی. بەڕای من زۆر ئیش دەوێت یانە زۆر بە خۆت ماندووکەی سۆلفێژ بخوێنی بۆ ساڵێکی تبتانی بەڵکو خۆت ئامادە بکەیت. ڕاهێنانی زیاتر تێ باشە دیارە ڕێی لەجنە نا سپاس. زۆر سپاس. خێربێی. زۆر سپاس بۆ ئێوە. لە کوێ؟ لە هەوارگەی دوکانەوە. ناوت؟ شاڵاو ڕەئوف قادر. کاک شاڵاو فەرموو. گۆرانیەکی ئەیب عەلیە. فەرموو. چی بنووسم باسی چی بکەم باسی کەم یادگاریت بۆ بکەم من هەموو شەوێکی غوربەت شیوەنی دووری بۆ تۆ بکەم نامەیەکت بۆ ئەنێرم بە بێگریان بیخوێنەوە بە وشەکانی زۆر سپاس. گۆرانیەکی ترمان بۆ بڵێ. جارێ دڵ ئەدەی جارێ دڵ ئەبەی جارێ دڵ ئەبەی جارێ دڵ ئەدەی دوو دڵی و دوو ڕای لەوەتی تۆ هەی دوو دڵی و دوو ڕای لەوەتی تۆ هەی. سپاس. دەنگێتە خوشە لێ ئەو نەبیرەتێتنە یان بێ بێ ڕحیەت دەبێژە. یعنی لە قورگەوە نایڵێ و نەشازت شت تۆزێک زۆر کرد. ئا بەڕای منیش هەروەها خۆت ماندووکە بۆ خۆت جارێکی ماندووکە تر. بۆ جاریشکە باشە زۆر باشە؟ سپاس. فەرموو. ناو ناویتە؟ دابان ڕەجەب عەزیز. لە کوێ؟ تەکیەوە. بخێربێی لە تەکیەوە. زۆر سپاس. فەرموو چیت ئامادە کردووە؟ گۆرانێکی عەدنان کەریم. تۆزێ وەرە پێشەوە. دەی فەرموو. کۆچی کوردان وا بە کاروان دێ لە ڕێی شارانەوە کۆچی کوردان وا بە کاروان دێ لە ڕێی شارانەوە ڕۆژ بە باری قورس و برسی شەو لە بار بارانەوە نیشتیمانی خۆمەدەی پێوم مەڵێ ئۆکەی نارێ. ئەتوانی گۆرانیشکە بڵێی؟ بەڵێ. هەموو ساتێ یادی تۆ زامێ ئاکا میوانم ئاگری دووریت وەک پشکۆ ئەسووتێنێ گژیانم دەبگەڕێوە وەک بەهار با پاییزم تێپەڕێ چرای عومرم دووبارە پەڕەی زەردی ئۆکەی هەڵگرێ. ستۆپ دکتۆر گیان. وەڵای دەنگ زەعیفە نەشازی دکی مع الاسف. زۆر سوپاس. ئەرێ منیش هەروەها. یانی ڕاهێنانێکی زیاتر تەوێت تۆزێ لەسەر دەنگت هەوڵ بدە پرۆڤە بدە لەسەر پرۆڤەی زیاتر بکە گوێ باشتر لە گۆرانیەکان بگرە و بەس نوعێتی دەنگت خۆشە لەلای من بەڵام زیاتر ئەبێ نەشاز نەکەی زۆر باشە زۆر بۆ جارێکی کە زۆر سوپاس. زۆر سپاس. پۆڵامان کرد لێرە چاوپێکەوتنی لۆکەمان کرد میرا.